هەنارە ڕەشەیە، هەنارێکی دەگمەنە و دەیان سوودی تەندروستی هەیە. یاوەر کەریم لە فستیڤاڵی هەنار و پایزی هەڵەبجە داینا و باس لە تایبەتمەندییەکانی هەنارە ڕەشەکە دەکات. ئەم هەنارە ڕەشە لە ئێرانەوە هاتووە کاتی خۆی قەڵەممان لە ئێرانەوە هاتووە پێڵێن میکایلی ئەجا دەگمەنیشە زۆر ئیسە حاویەن لە منتیقەی هەورامانە تاک و تەرا هەیە ئیسا هەموو ڤیستیڤاڵە لەوە چە بەس ئێمە هەمان بێ لەو دێ خۆیشمانە کە دێی دەرەتوێ هاوارە بڵێن تەنها سێ بنشکە بم دوو برادری تر دوو ماڵی تر هەیانە و ئێمەش یەک بنوان هەیە زۆر کەمی زیا ئەکات تۆ چە قەڵم بنێ هەر ئەو نەیتیا ئەو حکمەتی تیا ئەڵێ زیا ناکە زۆر بەکەمی یعنی ئەو باخە کە من شارەزایم بم تەمەنە هەر تەنها ئەو سێبنە هەیە لەوێ. نۆیەمین فستیڤاڵی هەنار و پایزی هەڵەبجە بە بەشداری 750 جوتیار و خاوەن باخ و خستنەڕووی ئیشی دەست و خواردنە کوردەواریەکان بۆ ماوەی سێ ڕۆژ بەردەوام دەبێت. بێ ئاسانکاری بۆ گەشتیار و بۆ مشتری بکرێت چونکە شتەکانی هەمووی نایابە هەمووی خۆماڵیە هەمووی تەندروستە هەمووی باشە داوا لە خەڵک کەم بێن بیکڕن بیبینن ئەمە چونکە ئەمە بەڕاستی ئەمە خەڵک ملەتان وا پێشکەون یعنی بانگەشە بۆ بەرهەمەکانی خۆیان ئەکەن بازاری بۆ دۆزنەوە ئەو شتانە. وەڵاهی ئەم ساڵ هەناری هەڵەبجە لە خوا بەزیابێ جوانە ئەو شوێنانەی نەبێ تۆزێ بە بۆنەی وشکە ساڵی و ئاوی کەم بوو ئەنا بە عام هەناری هەڵەبجە جوانە و ئینجا برادەرانی کارمەندانیش کە هەڵساون کشتوکاڵ و بەڕێوەبەرایەتی بە ئیشەکەی زۆر جوان بوو چونکە هەناران لە شوێنێکا داناوە جۆرە شتومەکەکانی کەش لە شوێنێکە ینی ئیسە تۆ بۆ ڤیستیڤاڵ هەنار تایبەت دێتە ئەم شوێنە ئەم دیو دیو هەمووی هەنارە شتێکی زۆر جوانە. یعنی هەموو ساڵێک ئەو وەختە ڤیستیڤاڵی هەنار دەکرێت لێرەوە بەڕاستی زۆر ساڵ بەشداری دەکەین شتێکی جوانە و ئیشاڵە سەرکەوتون حەزەکەین دایمەن ئەو بەرهەمانە لە کوردستانە هەبێ بەڕاستی شتێکی ینی بەڕاستی جوانە. ساڵانە فستیڤاڵی هەنار بۆ هەنار و بەرەمە خۆماڵی و کوردەواریەکان لە هەڵەبجە لە پارکی شاری یاری ئەنجام دەدرێت. فستیڤاڵەکە تۆڕی ڕێکخراوەکانی هەڵەبجە و کشتوکاڵی هەڵەبجە پێهەستاون و بازاڕێکی باشە بۆ ساغکردنەوەی بەرەمی هەنار بە تایبەتی و بەرەمە کشتوکاڵیەکانی دیکە بە گشتی. ئەمساڵ هەنارەکەی هەڵەبجە تام و چێژی جیاوازترە لە ساڵانی پێشووتر، هەر بۆیە بڕیارە فستیڤاڵی هەنار ماوەی سێ ڕۆژ بخایەنێت و خەڵکێکی زۆر لە ناوچەکان و شارەکانی هەرێمی کوردستانەوە سەردانی هەنارەکەی هەڵەبجە بکەن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.